أحمد حما رشيد. الآن نبدأ بعملية التصويت. پرۆسەی هەڵبژاردننی جێگیری دووەمی سەرۆکی پەرلەمانی عێراق و ململانەی دیموکراسیانە و بوێرانەی کاندیدەکەی کۆمەڵی ئیسلامی و ڕەتکردنەوەی فشارە توندە ناوخۆیی و ئیقلیمیەکان لەلایەن کۆمەڵی ئیسلامی و ئەحمەدی حاجی ڕەشیدەوە کاردانەوەی ئەرێنی بەرفراوانی هاوڵاتیان و نووسەر و ڕۆژنامەنووسانی بەدوای خۆی داهێنا و سیمایەکی جوانی ململانەی دیموکراسیانە و نوێنەرایەتی ڕاستەقینەی خەڵکی پیشاندا. لە چوارچێوەی کاردانەوەکاندا ئومێد محەممەدی ڕۆژنامەنووس کە خۆی شاهیدی ڕووداوەکانی بەغدا بووە نووسیوێتی بەس خۆم دەزانم بڕی ئەو پارەیە چەندە کە خرایە بەردەستی ئەحمەدی حاجی ڕەشید تا لە ڕکابەری بکشێتەوە، بەڵام هەمووی ڕەڤز کردو و تویەتی ناکشێتەوە و ناشترسێت. ئەو ڕۆژنامەنووسە باسی لەوەش کردووە بۆ مێژوو باسی دەکات کە 3 جار هەڕەشە لە پەرلەمانتارەکەی کۆمەڵی ئیسلامی کراوە و هادی عامریش 3 جار بە تایبەت داوای لێکردووە بکشێتەوە، بەڵام ڕەتی کردوێتەوە. هەروەها ئاوات حەسەن چالاکوانی مەدەنی دەڵێت وەرن بەراوردی نوێنەرەکانی پارتی و یەکێتی لەگەڵ نوێنەرە ڕاستەقینەکانی خەڵک بکەن. ئەحمەدی حاجی ڕەشید دەیان ملیۆن دۆلاری دەخرێتە بەردەم بۆ تەنازولکردن لە هەڵوێستێک کەچی ڕەتی دەکاتەوە و بە 2 کورسیەوە سەربەرزانە بەرامبەر هەڕەشەی ناوخۆیی و هەرێمیەکان دەوەستێتەوە. لای خۆیەوە نووسەر و ڕۆژنامەنووس لەتیف فاتیح فەرەج لە وتارێکدا بۆ ئەحمەدی حاجی ڕەشید نووسیوێتی پیرۆزبایی ئەم دەرنەچوونەت لێ دەکەم و تۆ دەمێکە دەرچوویت. دەرچوون ئەوەیە کە لە تەک نادادی و ستەمدا نەبیت، تۆش لە تەک ئەوەدانیت. وهذا كان بعلنية ويشوفون الأوراق المن يصوتوا. أنا لا يهمني الفوز ولا يهمني النتائج، المهم إجراء الانتخابات بحرية وشفافية. هەلەو بارەوە ئازاد مەلانەبی نووسەر و ڕۆژنامەنووس باس لەوە دەکات دژایەتیکردنی ستەمکاری پارتی و یەکێتی پەیوەست نییە بە زۆری ژمارەی کورسیەکانی پەرلەمانەوە. کۆمەڵی ئیسلامی تەنها بە 2 کورسیەوە لە ڕێگەی کاندیدکردنی ئەحمەدی حاجی ڕەشید بۆ پۆستی جێگری دووەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق چەند ڕۆژێکە خەو و خۆراکیان لە سەرکردایەتی و مەکتەب سیاسی پارتی حرام و تاڵ کردووە. سەلمان کۆچەری ڕۆژنامەنووسیش دەڵێت هەڵوێست و ڕووداوەکانی پەرلەمانی عێراق سەلمێنەری ئەوەن کۆمەڵی ئیسلامی و ئەحمەدی حاجی ڕەشید نمونەیەکی گەورەترن لە حیزب و نیشانیاندا کۆمەڵی ئیسلامی پرۆژەیەکی نیشتیمانی و خزمەتگوزاری و چاکسازیە لەوەی تەنیا حیزبێک بێت. هەروەها چنوور جەعفەر مامۆستای زانکۆ پێی وایە ڕۆڵبینینی ئەحمەدی حاجی ڕەشید لە پرۆسەی ململانەی سیاسی پۆستی جێگری دووەمی سەرۆکی پەرلەمان و تەسلیم نەبوونی بەرامبەر کاندیدەکەی پارتی سەلماندوویەتی کە پارتی دیموکرات ناتوانێت کۆنتڕۆڵی ئیرادەی سیاسی تاکی سەرکەوتوو بکات. ئەحمەد حەمە ڕەشید هەر لە درێژەی هەڵوێست و کاردانەوەکاندا نیاز حەمیدی نووسەر دەڵێت بەرخۆدانی ئەحمەدی حاجی ڕەشید گرنگ دەنرخێنم، دۆڕانیشی لە بەرامبەر سەرکەوتنێکی نەئەخلاقیانە ئەو پەڕی بەهای مرۆییە. ئەو لە درێژەی نووسینەکەیدا دەڵێت ئەو پەرلەمانە کە ئێستا لە بەغدا دەست بەکارە پەرلەمانێکی تەزویرە، بەڵام ئەحمەدی حاجی ڕەشید وەک ئیرادەیەکی سربەخۆ ویستی پەیامێک بە بکەرانی ئەو پیلانە بدات. وقوفي دائما كان مع الحق أينما كان ومع من كان. ئەم کاردانەوانە دەریخست کۆمەڵی ئیسلامی لە ئاز بەرژەوەندیە نیشتیمانی و مافە سیاسیەکانی خۆی سازش ناکات و نوێنەرانی بوێر و ڕاستەقینەی خەڵکی ناردوێتە بەغدا.